بەشی دووهام وانەی سێیەم لۆگاریتمەکان. لۆگاریتمەکان شێوەی توانیمان هەیە ئێمە لەگەڵ شێوەی لۆگاریتمی. شێوەی توانی بی توان ئێکس یەکسانە بە ئەی و شێوەی لۆگاریتمی لۆگی بی بۆ ئەی یەکسانە بە ئێکس. نمونە لە شێوەی توانی بۆ شێوەی لۆگاریتمی بگۆڕە. دوو توان پێنج یەکسانە بە سی و دوو. ئێمە شیکار دوو توان پێنج یەکسانە بە سی و دوو. بیمان دویە و ئەیمان سی و دویە و ئەکسمان یەکسانە بە پێنج. مادام دەڵی بیکە بۆ شێوەی لۆگاریتمی کەواتە لۆگی بی بۆ ئەی یەکسانە بە یەکس، وتمان بیمان دویە لە جێگای بی دوو دادەنێنەوە، لە جێگای ئەی سی و دوو دادەنێنەوە و لە جێگای ئەکسیش پێنج دادەنێنەوە. نمونی دووهام، چوار بەتوانی سی یەکسانە بە شێست چوار، کەواتە چوار بەتوانی سی یەکسان بە شێست چوار، بیمان چوارە و ئەیمان شێست و چوارە و ئەکسمان سێیە. لۆگی بی بۆ ئەی یەکسانە بە یەکس، لۆگی چوار بۆ شێست چوار یەکسانە بە سێ. لە شێوەی لۆگاریتمە بۆ شێوەی توانی بگۆڕە. لۆگی نۆ هەشتاویەک، نۆ بۆ هەشتاویەک یەکسانە بە دوو، کەواتە لۆگی نۆ بۆ هەشتاویەک یەکسان بە دوو، بیمان نۆیە، ئەیمان هەشتاویەکە، ئێکسمان دوویە. بی توان ئێکس یەکسان بێ بە ئەی، کەواتە واتە نۆ بە توانی دوو یەکسانە بە هەشتاویەک. لۆگی پێنج بۆ 125 یەکسانە بە سێ. لۆگی پێنج بۆ 125 یەکسان بە سێ، بیمان پێنجە، ئەیمان 125 و ئێکسمان سێیە. بی توان ئێکس یەکسان بێ بە ئەی، پێنج بەتوانی سێ یەکسانە بە 125. سیفەتەکانی لۆگاریتم. بە هەر یەک لە ئەی و بی و سی ژمارەیەکی ڕاستی موجەب بن کاتێک سی یەکسان نەبێ بە سفر. لۆگاریتمی ئەنجامی لێکدانی دوو ژمارە بریتیە لە کۆی لۆگاریتمی هەردوو ژمارەکە. لۆگی سی ئەی بی دەکاتە لۆگی سی بۆ ئەی زایدن لۆگی سی بۆ بی، و لۆگاریتمی ئەنجامی دابەشکردن ژمارەیەک بەسەر ژمارەیەکی دیکەدا بریتیە لە ئەنجامی لێدەرکردنی لۆگاریتمی بەشدراو لە بەشکراو، واتە لۆگی سی ئەی بۆ بی دەکاتە لۆگی سی بۆ ئەی ناقص لۆگی سی بۆ بی. لۆگاریتمی هێزی ژمارەی موجە بریتیە لە لێکدانی توانی هێزەکە لە لۆگاریتمی ژمارەکە، واتە لۆگی سی ئەی بۆ بی بیەکە دێتە خوارەوە دەکاتە لۆگی سی بۆ ئەی، و لۆگاریتمی یەکەمیشە ئەنجامەکەی دەکاتە سفر بنچینەکەی هەرچەندێک بێت. لۆگی سی بۆ یەک واتە بنچینە هەرچەندێک بێت لۆگاریتمی یەکمان هەبوو ئەنجامەکەی دەکاتە سفر. لۆگاریتمی ئەی بە بنچینەی ئەی دەکاتە یەک واتە لۆگی ئەی بۆ ئەی یەکسانە بە یەک. هەر یەک لەم بڕانە بە سادەتن شێوە بنووسە. لۆگی پێنج بۆ 75، 75 دەکاتە سێ جاران 25. ئێ لۆگی پێنج بۆ سێ مادام لێکدانە دەکاتە زایدان لۆگی پێنج بۆ 25. لۆگی پێنج بۆ سێ زایدن لۆگی پێنج، لە باتی 25 دەنووسین پێنج توان دوو، کەواتە لۆگی پێنج بۆ سێ دووەکە دادەبەزێت لۆگی ئەی بۆ ئەی وتمانیەکە، کەواتە لۆگی پێنج بۆ پێنجی شیەکە دەکاتە لۆگی پێنج بۆ سێ زایدن دوو. لۆگی چوار بۆ دوو، لۆگی چوار بۆ سی و دوو. لۆگی چوار بۆ دوو زایدن لۆگی چوار بۆ سی و دوو، سی و دووەکە دەکاتە ببورن. مادام موجەبە چۆنی مەوتمان کاتێک کە لێکدان بێ دەکاتە موجەب، کە موجەبیش بێ دەکاتەوە لێکدان، لۆگی چوار بۆ شێست و چوار و شێست و چوارش دەکاتە چوار بەتوانی سێ، کەواتە سێیەکە دادەبەزێت لۆگی چوار بۆ چوار دەکاتە یەک، سێ جاران یەکش دەکاتەوە سێ. ئێمە لەوانەیە ئەو ڕۆماندا باسمان لە گۆڕین لە شێوەی توانی بۆ لۆگاریتمی و هەروەها سیفەتەکانی لۆگاریتم کرد. سپاس بۆ گوێگرتن. بە هیوای سوودوەرگرتن.